اما کشیکی سیاسی لهنکانه بلام سرکوتونا بید و هجماری من بردوام دبید. پروژه هجماری من مالت پدراوی بانکی ناوندی عراق و تواوی او بانکانی بشدارن لپروژه هجماری من با همان شوا لپروسی توتینی با بانک کردنی موچه خورانی عراق بشدارن. اما نوترین راگەندراوی وەزارەتی دارایی و ئابووری هەرێمی کوردستانە کە ئێواری ئەمڕۆ بڵاوی کردەوە. وەزارەتی دارایی و ئابووری لە ڕاگەندراوەکەیدا دەربارەی هەژماری من و تەوتینی موچە هەروەها ئەو بربەستانەی لە چەند ناوچەیەک دەخرێنە بەردەم پرۆژەی هەژماری من ڕایگەیاندووە. پرۆژەی هەژماری من بە مۆڵەتی بانکی ناوەندی عێراق و لەسەر چەندین مادەی تایبەتی دەستووری عێراق دروست کراوە کە هەموو مامەڵێکی دارایی و ژمێریاری ئەم پرۆژەیە لەگەڵ حکوومەتی ناوەندی عێراقە. هەر لەسەر ئەم پێوەرانەش حکوومەتی هەرێم و حکوومەتی ناوەندی لە هەوڵدان بۆ ئەوەی تاوەکو کۆتایی ئەم ساڵ کێشە تەکنیکەکانی موچە چارەسەر بکرێن و دواتر موچەخۆرانی هەرێم بەبێ هیچ کێشەیەک لە ڕێگەی تەوتینی و هەژماری من موچەکانیان وەربگرن. وەزارەتی دارایی ئاماژەی بەوە کردووە کە پرۆژەی هەژماری من بە پێیکۆنووسی کۆبوونەوەی ژمارە 13 ئەنجومەنی وەزیران لە ڕۆژی 2/8 ساڵی 2023 بە واژووی سەرجەم وەزیر و بەرپرسەکان لەوانە سەرۆکی ئەنجومەنی وەزیران و جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران و تەواوی بەرپرسانی دیکە بڕیاری دروستکردنی دەرچووە. ئەمەش تەنها لە پێناو تەوتینی موچەی موچەخۆرانی هەرێم لە ڕێگەی بانکیەوە. دەربارەی بەشداریکردنی بانکەکانی نەوخۆی عێراق لە پرۆژەی هەژماری من وەزارەتی دارایی هەرێم ڕایگەیاندووە کە هیچ ڕێگریەک نییە لە بەشداریکردنی هیچ بانکێک، بۆیە بانکەکانی ڕەشید و ڕافیدەین و تەواوی ئەو بانکانەی دەخوازن لە پرۆژەکە بەشدار بن دەتوانن بەشداری بکەن، بەڵام بە مەرجیەوەی لەلایەن بانکی ناوەندی عێراق ڕێگە پێدراو بن و مەرجە هونەرەکانیان تێدا هەبێت. بەپێی داتاکانی وەزارەتی دارایی تاوەکو ئێستا نزیکەی 700,000 فەرمانبەر و موچەخۆر ناویان لە پرۆژەی هەژماری تۆمار کراوە و کارەکانیان لە تەواوی شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان بەردەوامە.